گەنجێک دەڵێ باوکم وەفاتی کرد ڕەحمەتی خوای لێبێ لە خەومدا لە شوێنێکا دانیشتبوو چەند مناڵێک لەگەڵی دابوون مناڵەکان لەگەڵ باوکما پێدەکەنین ئاوی ساردیان دەهێنا دەیانکرد بەسەر باوکمدا باوکیشم هەر پێدەکەنی و دەیوت ئاوی ترم بکەن بەسەردا ئاویان دەکرد بەسەری ئەم پیاوەدا بەڵام زۆر پێدەکەنی دڵخۆش بوو یاری لەگەڵ منداڵەکاندا دەکرد دەڵێ کە خەبەرم بۆ چووم لای مامۆستایەک پرسیارم لێکرد باوکم بەم شێوەیە بینیوە ئەم شەوە زۆر پێکەنیوە زۆر دڵخۆش بووە لە خەوەکەیدا وتی بڕۆ بزانە نهێنیەک هەیە ڕۆشتن بۆ لای ئەو مناڵان دەمناسین کۆمەڵە مناڵێکی هەتیو بوون بێ باوک بوون ڕۆشتن بۆ لایەن وتم باوکم وەفاتی کردووە وتیان بەڵێ دەزانین ڕەحمەتی خوای لێ بێ وتیان، بەڵێ دەیناسین. وتم، باشە باوکم چ نهێنییەکی لەگەڵ ئێوەدا هەبووە؟ ئەمشەو باوکم لەگەڵ ئێوەدا بینیوە. ئێوە ئاوی ساردتان ئەکرد بە ملی باوکما، بە سەری باوکما. باوکشم پێ دەکەنی و دڵخۆش بوو دەوی ئاوی تر بکەن بە سەرمدا، ئاوی سارد بکەن بە سەرمدا زیاتر. وتیان، وەڵاهی باوکت ڕەحمەتی خوای لێ بێ هەموو مانگێک کرێ خانووەکەی بۆمان ئەدا. وە یارمەتیشمانی ئەدا ئەیوت بە هیچ کەسێکیش نەڵێن من یارمەتی ئێوە دەم نابێ هیچ کەسێک بزانێ نەکەوەی بچی لە فەیسبووکا بڵاوی کەیتەوە یان فڵان کەسم یارمەتی دا شتێک بۆ خوا بێ ئەو بەربوومەکەیتی ئەو کاتە تێگەشتم باوکم لەبەر خاتری ڕەزامەندی خوا ئەم کارەی ئەنجام داوە ئەمە هەواڵێکی خۆشە بۆ تۆ کە باوکت دایکت کەسێکت ئابەم شێوەیە بە دڵخۆشی دەبینی لە دوای مردن ئەمە هەواڵێکە بە تۆی ڕادەگەیەنێ کە الحمدە حاڵم زۆر باشە من.